یەکەم تاقیکردنەوەی کەڵەشێرەکانی فەرەنسا بۆ پاڵاوتنی مۆندیالی 2022 بە یەکسانبوون کۆتایی هات. یەکسانبوونەکەی هەڵبژاردەی فەرەنسا دیدی دیشامپی ڕایانەری هەڵبژاردەکەی نیگەران کردبوو. دیشامپ بە نیگەرانیەوە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە لە گرنتین وەڵامەکانی دیدی دیشامپ بۆ ڕۆژنامەنووسان بەم شێوەیە بوو. دوابەدوای کۆنفرانس ڕۆژنامەنووسیەکەی دیدی دیشامپی ڕاهێنەری هەڵبژاردەی فەرەنسا، کۆنفرانسی ڕۆژنامەوانی بۆ ئەندریا شفشنکۆی ڕاهێنەری هەڵبژاردەی ئوکرانیا ڕێکخراو لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسە ئەستێرەکەی پێشی هەڵبژاردەی ئوکرانیا لە وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسان ئەستێرەکەی پێشووی هەڵبژاردەی ئوکرانیا وتی سەرنجام هەڵبژاردەکان بە هەڵبژاردەی فەرەنسا و ئوکرانیاوە پێویستە لە کەمتر حەو ڕۆژدا دوو یاری تر بۆ پاڵاوتنی بۆ مۆندیالی 2022 خەتار ئەنجام بدەن. دوایە و خیتامی زۆر سوپاس.